بۆ نازانی ئێ بۆ چ لێم تێناگەی چەند تۆمەوێ چەنە لە دڵمای بۆ بە قسەی خەڵکی قەناعەتی خود لێم وا گۆڕاوە لێم تۆرای وەرە دڵەکەی من خۆم بدوێنە بە گوتەی عالەم دوورمان بینە گەرەزانی شەنم خۆشەوێ تا مرنیش ناڵێ وازم لێ بینە بۆ نازانی تۆ فریشتەی ژیانمی بۆنی گوڵ و عاترەی باغی منی نەغەمەی بەهاری ڕۆحی منی بۆ نازانی تۆ تاکە سامانی منی بۆ نازانی خەیاڵیشم هەر تۆیی لە کەلیماتی شێرم هەر تۆیی ئەوینت بەنێو دەمارما دێت بۆ نازانی کە تاکە هیوام تۆیی